دەستێم بکەین بیرن نەچێت سەبسکرایبی کەناڵە کەمان بکە و زەنگوڵەکە چالا بکە بۆ ئەوەی هەر کاتێک ڤیدیۆیەکی نوێمان بڵاو کردەوە پێش هەمووان ئاگاداری پێ سڵاوتان لەبێ چۆن کاتتان باش سەردارم لە کەیاتیانەوە لەم ڤیدیۆدا بە کورتی فێری ئەوە دەبین چۆن بزانین کۆمپیوتەرەکەمان پشتگیری ویندۆز 11 دەکات یان نا بۆم مەبەستا وێبگەڕێ بکەوە و لە گوگڵ بنووسە PC Health Check ڕاستەوخۆ دووەم بژاردە لینکەکەش لە دیسکریپشن دادەنێم کلیک بکە دەبێت لێرە لە بەشی داگرتن دەربکەوێت بۆ ئەوەی ئەتۆ ئەپلیکەیشنە لەسەر کۆمپیوتەرەکەت ئینستاڵ بکەیت ئەمە ڕووپەڕی PC Health Check-ە لەگەڵ کردنەوەی هیچ شتێک تۆ پێویست نیە ئەنجام بدەیت جگە لەوەی کە لێرە ئەم پەیامە هەیە کلیک لە چێک ناو بکە باشە تۆ کلیک لە سی ریزەڵتس بکە دیارە هەموو شتێک پشتگیری کراوە و ئەگەر لێرە پشتگیری نەکرێت ڕاستەوخۆ پێت دەڵێ کە چ شتێکی تۆ پشتگیری نەکراوە بەم شێوەیە دەتوانیت کۆمپیوتەرەکەت بپشکنیت تا ڤیدیۆیەکی تری هاوشێوە کاتێکیشە